Hello, dear all pharmacy students. First of all, I am going to introduce myself because you don't know me. My name is Zaniar. I am an English teacher. From now on, I will be your English teacher to teach you a subject which is called medical terminology. سڵاو فێرخوازانی خۆشەویستی بەشی دەرمانسازی من ناوم مامۆستا زانیارە مامۆستای زمانی ئینگلیزیم لەم سمیستەری دووەمە لەگەڵ ئێوەی خۆشەویستە ئەبم بۆ بابەتێک بەناونیشانی بۆ وانەیەک بەناونیشانی medical terminology واتە زاراوە پزیشکیەکان. As you see here, this is our today's topic or the first lesson, which is Introduction to Medical Terminology. وەگەبینن کەوا یەکەم هەفتەمان بەوە دەست پێکەین Introduction to Medical Terminology واتە پێشەکیەک بۆ زاراوە پزیشکیەکان. As you see here, this is my lecturer's name, Zaniar Nadir Ghaffar. This is my full name, and Zaniar.Ghaffar KTI. This is my email address. Okay, if you have any question, you can through this email it to me anytime. So let's start, and please listen carefully what I am saying. تکایە بە جوانی گوێ بگرن کە من ئەڵێم چی. Outline واتە پوختەی بابەتەکەمان کە ئێمە تیشکێخێنە سەر لەم وانەیەدا ئەمانن. The first one, the history of medical terminology واتە مێژووی زەراپزیشکیەکان definition پێناسەکەی importance of medical terminology گرنگیەکەی medical word elements پێکهاتەی دروستبوونی زاراوە پزیشکیەکان ئەگەڕێتەوە بۆچی بێگومان هەر وەک چۆن لە زانستی بیرکاریدا کۆمەڵە یاسایەک هەیە بۆ ئەوەی کەوا تۆ هەمیشە لە بیرت بێ هەمیشە بە تێگەیشتنەوە ئەنجامەکەت بۆ ئاسانترە بێ و ئەتوانی ئەو شتانەی کە فێری بی بە لەبەرکردن نەبێ بە ناسینەوە بێ و هەموو کاتە بتوانیشی لەسەر بکە ئەمیش کۆمەڵێک یاسای دروستبوونی زاراپزیشکیەکان هەیە. And finally, some questions about medical terminology. کۆمەڵێک پرسیاری کۆمن واتە باوەمێناوە لەسەر medical terminology کە لەوانەیە کەم تا زۆرێک پێویستان پێی هەبێت. So, as you see here from this slide introduction, وەگەبینن لەم سلایدەدا ئەو وەکو مامۆستایەک ئەو خوێندکارانە کە دانیشتوون ئەم مامۆستایە پرسیەتی وانەی یەکەم when in doubt of the terminology ئەڵێ کاتێک کە تۆ گومانت لە زاراوەکان هەبوو واتە ڕەندەمەیانە بەبێ ئەوەی هیچ زانست و زانیاریەکت لەسەریان هەبێ یا بیست بێتت ئەگەر هاتوو ئاوا بەکارەدێنا بە گومانەوە tell your patients they're very sick ئەو کاتێک کە تۆ بێهەگا بە نەخۆشەکان نەڵێی کەوا ئێوە وەزڵتان خراپە یا ئەو کەسەی کەوا پێویستی بە تۆ هەیە ڕەچەتەیەکە شتێکە بۆیە خوێنیتەوە ئەگەر زانیاری لەسەر medical terminologyەکان نەبێ ئەو کاتە زانیاری هەڵە بە کەسی بەرامبەر ئەدەیت. So let's see the history of medical terminology. بابزانین مێژووی زاراوە پزیشکیەکان بۆ کێگەڕێتەوە و بە چه زمانێک سەرەتا سەریان هەڵداوە یا دروست بوون. Understanding the importance, use, and history of medical terminology can seem complex and difficult to understand. ئەڵێ تێگەیشتن لە گرنگی و مێژووی زاراوە پزیشکیەکان وا دیارە قۆناغێکی ئاڵۆزە بۆ تێگەیشتن. طبعا تۆ سەرەتاتە ئەمە بیستی medical terminologyەکان نایانزانی چین لە چی پێگاتون چی یاسایەکیان هەیە بێگومان هەموو شتێکە سەرەتا داغلیە بی قۆناغێکی قورسەوە دواتر step by step it will be easy for you دواتر هەنگاو بە هەنگاو بۆ تۆ ئاسانە بێ. This is just for your
general information ئەمە تەنها بۆ زانیاری گشتی خۆتە تەناوە بزانی هیستریەکەی مێژوەکەی لەشکوێ سەری ئەڵداوە دواتر ئەو شتانێک باز دەکەن کەوا گرنگترن بۆ تۆ کە ئەبێت تیشکیان بخەیتە سەر و خۆت ئامادە بکەیت بۆ کویز و بۆ ئەسایمنت و بۆ شتانەی کەوا دواتر قسەیان لەسەر دەکەن ئەمە تەنها هەفتەی یەکەم وەکو ئینترۆدەکشنێک. Okay, anyway, بەرحاڵ and you see indeed medical terminology is presented in Latin and Greek کەواتە بۆ ماڕوون بووە کەوا زاراوە پزیشکەکان یەکەم سەرهێڵدانیان لە بە زمانی لاتین بوون و لە یۆناندا وڵاتی یۆنان. This is due to the fact that the Romans conquered Greece. ئەمەش ئەوە دەکاتە ڕووکەوە ڕۆمەکان لەو کاتەدا کەوا زاڵ بوون یا دەستیان گرتووە بەسەر وڵاتی خەڵکی یۆناندا. Medicine at that time continued to develop. New medical concepts appeared concerning the treatment of various diseases. ئەمەش بۆتە هۆی سەرهەڵدانی ئەو چەمکە ئەو زاراوانەی بۆ دۆزینەوەی نەخۆشە جۆراجۆرەکان بەکار هێناوە. Medical records turned into books and included new medical terms. دواتر ئەمە بووە هۆی ئەوەی کەوا تۆمار کراوە لە کتێبەکاندا و هەموو ئەو زانیاریانەی کەوا پێویست بوون بەو زمانە و تا ئێستش کاریگەری هەرماوە چونکە کۆمەڵێک بۆیە پێڵێن medical terminology واتە زاراو پزیشکەکان یاخود زمانی پزیشکی سەرچاوەکەی بۆ زمانی لاتین و یۆنان دەگەڕێتەوە و تا ئێستش کۆمەڵێک وشۆ زاراوەمان هەیە ئەگەر تۆ بێت و نەیان ناسیتەوە لە بەریان نەکەی زۆرتر لەگەڵیانە نەڕۆی هەرچەند زمانی ئینگلیزیەکەشت باش بێ بەڵام هێشتا هەر کێشت بۆ دروزە بێ لەبەرەوەی ماناکەیان لە لاتینەوە وەرگیراوە. Hippocrates was the father of medicine. ئەڵێ هیپوکرۆت کە زانایەکی پزیشکی بووە یۆنانی بووە بە باوکی پزیشکی ئەو سەردەمە دەستنیشان کراوە. Much of the medical terminology we use today is attributed to Hippocrates. دەگەڕێتەوە ئەو شەو ئەو زاراوانێکەوە ڕۆژانەیەمە بەکارهێنین دەگەڕێتەوە بۆ سەردەمی ئەو زانا پزیشکیە who is considered the father of medicine کەوا بە دەستنیشانکردنی باوکی پزیشکی ناسێنراوە. And Claudius Galen و زانایەکی تریش کە ناوی Claudius Galen one of the most legendary doctors in the Roman Empire. ئەمیش چۆن ئێستا ئەڵێن لە کەناڵی کورساداکەوە هۆرجۆن پزیشکی ئەفسانەیەکە ئەمیش legendary doctors یەکێک بووە لە دۆکتەرە پزیشکە ئەفسانەیەکانی ئەو سەردەمە ناسراوە. ئەمە تەنها وتمان وەکو زانیاریەکی گشتی بۆ ئەوەی خۆشەویست. In the next slide سلایدی دواتر دێنە سەر چی definition of medical terminology. بێگومان هەر بابەتێکەوە باز دەکرێت ئەبێ چی بێ ئەبێ بنەمایەکی هەبێ ئەبێ ناساندنێکی هەبێت. تو ئەگەر شتێکی لە ژیانی ڕۆژانەتدا بشی بینی بەڵام ڕوونکردنەوە لەسەر بابەتەکە نەکەی لەسەری نەکۆڵیتەوە نەزانین لە چیەوە تۆ بنچینێکی ئیشی چی ئەو کاتە تۆ زانیاری لەسەری نابێت تەبعاً هەر شتێ بێ تۆ بێ پێناسەیەکی بۆ بکەن. بزانین مێدیکەڵ تەرمینۆلۆژی پێناسەکەی چیەکە ئەمە گرنگە وەکو پێناسەیە وەکو ناساندنێک ئەڵێ is language used to precisely describe the human body. ئەمە زمانێکە بەکاردێ بۆ تەواوی باسکردن و وەسفکردنی ئەندامەکانی لاشەی مرۆڤ including its components دەگرێتە خۆی چی پێگاتەکانی ئۆرگانەکانی processes قۆناغەکانی conditions حاڵەتەکان affecting کە کاریگەری دەبێتە لەسەر and procedures performed upon it ئەو کردار و ئەو هەرولانەی کە لەسەری ئەدرێت. Medical terminology is used in the field of medicine. بێگومان medical terminology لە بواری پزیشکیدا بەکاری ئێنن. ئێوەش وەکو خوێندکارێکی دەرمانسازی زۆر پێویستان بەم زمانی پزیشکی ئەبێت کەوا بۆ خۆتان بەکاری بهێنن لەبەرەوەی زۆربەی حاڵەتەکان تۆ بەم زمانە لەسەر دەرمانەکان ئەنووسرێت
و زانیاری لە نێوان خۆتاندا دەگوێزرێتەوە دکتۆرەکان و نێرسنگەکان و وإلى آخره. Medical terminology is composed of a prefix, root word, and suffix. It's used to precisely that describe also the human medical methods. لە پێناسێکی تردا ئەڵێ پێکهاتەی medical terminology لەم نقانە پێدێ prefix, root word, پێشگر و پاشگر و ڕێگی و شاسڵێک کە دواتر باسییان دەکەین ئەمەش وەکو پێناسەیە کە توانین بۆ خۆتان بەکاری بهێنن. واتە ئەو دوو پێناسەی کە کردمان ئەبێ جوان خۆت بیخوێنیتەوە کە خوێندمەوە کردمەوە بە کوردی بۆت تۆش خۆت دەیخوێنیتەوە و زانیاریکی دەربارە و بزان کە ئەڵێ medical terminology ئەوە ماناکێتەوە ئامانجەکەی ئەوەیە کەوا بۆ ئەو بەکارێن. بزانین گرنگی medical terminology لە چیدایە گرنگی. Medical terminology is important if you work in the healthcare field. بێگومان ئەڵێ medical terminology گرنگی خۆیە ئەگەر هات و تۆ لە بواری تەندروستیدا ئیشت کرد. It's the basis for all that you will do. ئەمەش دەبێتە هۆی بنچینەی سەرەتایەک بۆ ئەو شتانەی ئەو شانەی کە تۆ ئەیکەیت. It's used to describe symptoms, diagnosis and tests. هەر بەهۆی ئەمەوە دەتوانی چی دەستنیشانی چی بکەی symptoms نیشانەکان diagnosis تەشخیص دەستنیشانکردنی نەخۆشی and tests و لە تاقیقەکانە بۆ نمونە زۆربەی ئەو فەحسانەی کە ئەکرێن بۆ نەخۆش تەمان بە زمانی medical terminology نووسراون هەندێک جار کە من مامۆسای ئینگلیزیم لەوانە ئینگلیزیەکەم بۆ نمونەکە باشیش بە یا فێرخواست ئینگلیزیەکەشدان باش بێت بەڵام مادام ئەم زمانە جیاوازە لە لاتینەوە وەرگیراوە ئەو کاتە پێویستت پێ بێ کەوا ئەمە وەکو منهەجێک بیخوێنیت و لەسەری بەردەوامی لەبەرەوەی ئەو زاراوانەی کە بەکارێنن جیاوازە وەک لە زمانی ئینگلیزی هەندێکیش لەگەڵ زمانی ئینگلیزیە یەکرێتەوە بەڵام زۆربەی وشەکانی لە لاتینەوە وەرگیراون کە دواتر لەوانەکانی تردا تیشکیانە خەینە سەر. So medical terminology is important for many reasons. وتمان بێگومان بەهۆی چەند هۆکارێکەوە گرنگی خۆی هەیە. یەکێک لەوانە the first one یەکەم دانە it allows all healthcare workers to communicate in one language. یەکێک لە خاڵە تایبەتمەندەکان یا گرنگەکانی زاراوە پزیشکەکان ئەوەیە کەوا دکتۆرەکان پەرستارەکان دەرمانسازەکان کە لە بواری پزیشکیدا ئیش دەکەن هەمووتانەوە ئەتوانن چی بکەن communicate in one language بە یەک زمان کەویش پێ دەوترێت زمانی پزیشکی یا medical terminology دەبێتە هۆی چی زمانێکی هاوبەش لە نێوان ئێوەدا کاتەمە یەکە لە گرنگەکانی. It will be used every day when you work in the healthcare field. لە هەر بوارێکی پزیشکیدا کە تۆ ئیش دەکەی لە نەخۆشخانە بێت لە دەرمانخانەیەکا بێت یاخود لە کۆمپانیایەکا بێت لە کۆگایەکا بێت لە هەر شوێنێکا بێت تۆ پێویستت بەم زاراوایانە ئەبێت. Simplified communication and break down the language barrier. ئەمەش دەبێتە هۆی چی ئاسانکردنت لەو ئاستەمانە کە بەهۆی زمانی ئینگلیزیەوە دێتە ڕێگەت لەبەرەوەی کە تۆ بچی بە زمانێکی ئینگلیزی بە تەفاسیل شتەکە بنووسی بە دووری درێژ دیتێڵی پێ بدەی کە پێویست ناکات درێژە پێدەر و کاتە تۆ بچی دووسێ کەلیمە medical terminology ئامانجی خۆت ئەپێکیت. Easy understanding common language. وچی ئەمەش دەبێتە هۆی چی ئاسان تێگەیشتن لە بابەتەکە. ئەگەر دکتۆرێک لەسەر پرسکریپشن واتە ڕەچەتەکەی شتێک بنووسێت تۆی فێرخواست کە لە بەشی فارمەسی لە بەشی دەرمانسازی ئەبێ ئەو زاراوانە بناسیتەوە کەوا دکتۆرەکە ئامانجی لە چیدا لەبەرەوە ئەو بە زمان ئینگلیزی زۆربەی جاشتەکان نانووسێت یاخود چیە نووسێت بە زمانی پزیشکی ئەیان نووسێت کە ئەمانش گرنگن بۆ ئێوە بزانن بۆ نمونە گرنگی مێدیکەل من لەوانم لە گرنگی مێدیکەل تەرمینۆلۆژی چییە تۆ یەکێک لەم دوو خاڵانە یاخود بە کورتی بۆیان بازەکەی کەوا گرنگیان لە چیدایە. Okay. Another point that we are going to use it actually this is okay. Let's see this slide. The title here is medical word elements. وقوتمان
زاراوە پزیشکەکانیش یاسای دروستبوونی خۆیان هەیە. بزانین یاساکانی چین. ئەڵێ the medical world contains all or some of these. ئەڵێ ئەکرێ زاراوەیەکی پزیشکی کە ئەنووسرێت یەکێک لەم چوار خاڵەی تێدا بێت. بەڵام بێگومان هەر وشەیە کە ئەنووسرێت ئێستا کە باسیەکەن بۆ نمونە prefix واتە پێشگر، suffix واتە پاشگر، word root واتە ڕێگی وشە ئەسڵیەکە خۆی کە ڕێگی وشە ئەسڵیەکە چییە؟ and combined form usually is NO و پیتێکی ناوەندی با بڵێن ڤاوڵەکاندا دەڵێن ڤاوڵ ئەلفابێتس کە پێشدانێ بەڵام بە زۆری عادەتەن PTO لە ناوەندی وشەکانە بەکارێنین to easy pronunciation بۆ ئاسان خوێندنەوەی بابەتەکە. دواتە تەفاسیل ئەخێنە سەر ئەمانە لەوانەکانی تێدا پێناسەکانیان چی، نمونونەکانیان چۆن چۆنی بەکاریان هێمە تەنها وەکو ئاشنابوونێک بەمە. کاتە prefix وەک وتمان پێشگر، suffix پاشگر، word root ئەتر لە هەر وشەیەکە کە تۆ دەستنیشانیەکەی ئەبێ چی بێ؟ ئەبێ word root تیا بێ. بێگومان ڕێگی وشە ئەسڵیەکە چییە؟ پێگاتەکەی چییە؟ ئەبێ بنووسرێت، یانی ناکرێت وشەیەک ڕێگی وشەی تێدانێ بەڵام ئەکرێ پریفێکسی تیانە بێ، ئەکرێ سەفێکسی تیانە نەبێ، ئەکرێ کۆمباین فۆرمی تیانە پیتی ناوەندی تیانە بەڵام ئەبێ وەردروتی ئەسڵی خۆی هەبێ. وەک نمونەیەکە لە نێوان کەوانەکاندا ئەیبینن پریفێکس وەکو پێری، سەفێکس وەکو ITIS، وەردروت وەکو تۆنسل، کۆمباین فۆرمتما وەکو PTO کە پیتێکی ڤاوڵەکە عادەتەن PTO زیاتر بەکار ئەهێنرێت. بەڵێ ئەلێرەدا ئەگەر ئەمانە هەمووی دەمچکێن بە یەکەوە بزانی کۆنێکتیانکەن بە یەکەوە بزانین چی دەرەچ. ئێگزامپڵەکە بێ بەچی؟ پێریتۆنسڵایتس، سێرەکەی پێریتۆنسڵایتس. ئەمە مانای چیە پێریتۆنسڵایتس؟ means in common language لە زمانی ئینگلیزیدا وەتر چی؟ inflammation around your throat واتە هەوکردنی دەوروبەری قورگت. هاجاری واڵە قورگم چی کردووە؟ ئینتیهابی کردووە، هەوی کردووە، کەواتە ئەگەر دکتۆر بۆت بنووسێ ئەم نەخۆشەوەیە نانووسێ inflammation around your throat، پێویست بەمە ناکات. بە زاراوەیەکی پزیشکی نووسێ چی؟ پێریتۆنسڵایتس. ئەو کاتە تۆ وەکو دەرمانسازێ بزانی کە ئەم وشەیە ئەو مانایی هەیە. ئەویش بە چییە؟ هاتن جیاکردنەوەی وشەکان. پێری ئەو بۆ پریفێکسەکە، تۆنسل ئەوە ڕێگی وشە ئەسڵەکەیە، ITISەکەش ئەوە سەفێکسە بەڵام لێرەدا پێویستمان بە ئۆی ناوەند نییە لەبەر ئەوەی سەفێکسەکە بە ئای دەسی پێکردووە و دوو ڤاوڵ بە شوێنیەکە نایەن. لەوانەکان تێدا ئینشاڵڵا بە دیتێل باسی ئەو بابەتانە ئەکەنەمە تەنها وەکو ئاشنابوونێکی ئێوەی خۆشەویست بە بابەتەکە. وەکۆمەڵێک we have some questions about medical terminology. For example, one of those questions is should I take medical terminology? یەکێک لەو پرسیارانەی کەوا هەندێک جار تۆ لە خۆت یەکەی sometimes you ask some question for yourself. Okay, هەندێک جار پرسیار لە خۆ دەکەی or someone asks you a question یا خۆت کەسێکی تر پرسیار لە تۆکە دەربارەی ئایا هەندێک جار ئایا پێویستەکە منم بابەتی medical terminology وەربگرم یا بە گرنگی بزانم. خۆشبەختانە پێشەوەی وەڵامی ئەم پرسیارە بدەینەوە بڵێ بێگومان بۆ ئێوە گرنگە و چانسیشتانەیەکەوە ئێوە ئەم بابەتە ئەخوێنن لەبەرەوەی فێرخوازانی پێش ئێوە ئەم بابەتەیان نەخوێندووە. ئەمە چانسێکی باشێ بۆ ئێوە، سەرەتایەکی باشێ بۆ ئاشنابوونتان بەم بابەتە گرنگەکەوە ئەتوانین بڵێن بە بڕبڕی پشتی واری پزیشکی دادنێت، چونکە ئیش لەسەر ئەمە دەکرێت ئەگەر وەکو کەسێکی ئەکادمی بەکاری بهێنین. لە وەڵامدا to answer this question you say medical terminology may not be a specific requirement for your career. ئەڵێ لەوانەیە پێویستیەکی تایبەتی نەبێت بۆ تۆ بۆ ئیشەکەت. باشە یعنی جەخت بگەیت تەنها بڵێ ئەمەم بەسە یاشتە یا ئەمە کافیە، but it's very important asset to have. بەڵام دیارەکەوا زۆر سوودت پێ دەگەێنێت. Understanding medical terminology isn't just for nurses, doctors and medical practitioners. ئەڵێ ئەمە تەنها بۆ پەرستارەکان و دکتۆرەکان و دکتۆرە مەشق پێکراوەکان گرنگ نییە.
because تەنها یعنی گرنگی بۆ ئەمانە نییە، گرنگی بۆ دەوروبەری خۆتونگە تۆ زانیاری لەمە فێرەبی کەسێکی تریش فێرەکەی. because you are dealing with patient records daily تۆ تەعامل لەگەڵ نەخۆشەکان ناکەی ڕۆژانە ینی حاڵەتەکانیان کە یەنە بەردەسی تو تۆماریانەکە بە چ زمانە تۆماریانکەی بە چ زمانە زیاتر لەسەریان نەنووسی تەبەن بە زمانی پزیشکی. You will need to understand medical language very well. هەر بۆی ئەمەشەوە کە بێت دەبێت پراکتیس لەسەر چی بکەیت لەسەر زاراوە پزیشکەکان بکەیت. The next question is who uses medical terminology؟ کێ medical زاراوە پزیشکەکان بەکار ئەهێنێ بزانێ ئیشی کێیە. Medical terminology allows all medical professionals to understand each other and communicate effectively. بێگومان زاراوە پزیشکەکان ڕێگەیەکی باش ئەدەن یاخود بۆ ئەوانەی لەگەڵ یەکتریدا ئەو کەسانەی کەوا پرۆفیشنەڵ واتە تایبەتن اختصاسیان لە بواری پزیشکیدایە و گفتوگۆ گەیاندنی زانیاریەکان لە بینی خۆیاندا دەکەن بە شێوەیەکی کاریگەریانە. When everyone understands what a condition کاتێک کە هەموو کەس لە حاڵەتەکان تێگەیشت بە ڕوونی نووسرا medicine or procedure ئەنجامەکان یادا ئەو دەرمانانەی کەوا پێشکەشی نەخۆش دەکریا لە نێوان دکتۆرەکانە خۆیان بڕیایی لەسەر دەدەن شتی لەسەر نووسن they are able to fulfill their roles accordingly whether that is delivering medicine or billing for a medicine. کەمەش دەبێتەوەی تایبەتمەندیەکی جێبەجێکردنی بە شێوەیەکی سەرکەوتویانە کەەوە ئایا دەرمانەکە وەردەگریت یاخود بەهۆی شتێکەوە بەدەست ئەکەوێت. ئەمەش تەنها ئەمانە بۆ زانیاری زیاتری خۆتان ئەم پرسیاریانە و دواتر وەک وتمان لەوانەکانی تردا باسی گرنگی شتەکانی تر ئەکەین. What is the purpose of medical terminology؟ زانین مەبەست لە زاراوە پزیشکیەکان چییە؟ The purpose of medical terminology is to create a standardized language for medical professionals. کەواتە مەبەست لە زاراوە پزیشکیەکان بۆ دروستکردنی زمانێکی ستانداردی جیهانی واتە بۆ تەواوی جیهان کە ئیشی لەسەرەکرێ بۆ نەتۆ کوتکراوەی بەکارهێنی کە مانایەکی هەیە لە شوێنێکی تردا کەسێکی ئەکادمی وەکو تۆ لە هەر وڵاتێکی تردا بێ هەمان وشە بەکار ئەهێنێت بە شێرتی ستاندارد بێواتە تۆ لە خۆتەوە کورتکراوەکەت نەنووسی بێت. کەواتە یەکێک لە مەبەستەکانی ئەوە This language helps medical staff communicate more efficiently and makes documentation easier. ئەمەش دەبێتەوە هۆی ئاسانکردنی نێوان دکتۆرەکان لە نێوان خۆیاندا کەواویشانەی جێبەجێ دەکەن. Another question here, the next question, how will knowledge of medical terminology help you in the future? Okay, this is the last slide. This is the question that I'm going to explain it to you in order to understand it very well. رونی بکەم وەکەوە ئەڵێ ئایا زاراوە پزیشکیەکان یارمەتی تۆ ئەدەن وەکو فێرخوازێک کەوا زانستەکەت باش بێت زانست و زانیاریەکەت باش بێت لە داهاتووە. So to answer this question you see here by studying medical terminology کەواتە بەچی بە لێکۆڵینەوە یاخود بە خوێندنی بە خۆ تەرخانکردن بۆ زاراوە پزیشکیەکان بە دڵنیاییەوە you will develop a fluence in the highly specialized language of health. واد لێدێکەوە ئەتوانی گەشەیەکی باش بە خۆتەوە ببینی و بەڕوونی و بەڕەوانی لە بوارەکەی خۆتدا اختصاسێکی باش وەرگری لەسەر ئەم زمانە کە لە زمانی تەندروستیدا بەکاری ئەهێنی. You will understand the origin and importance of abbreviations. ئەمەش وا دەکات کەوا بتوانی بەهۆی ئەمانەوە لە زمانە بنچینەی زمانەکە تێبگەیت و لە گرنگی بەکارهێنانی کۆمەڵێک abbreviations واتە کورتکراوەکان. هەندێک جار تۆ زاراوە پزیشکەکەش دوور و درێژە یاخود
ئەو کۆمەڵێک کورتکراوەی گرنگمان هەیە کە لەوانەکانی تردا ئینشاءالله ئەیان خێنە ڕوو ئیشیان لەسەرەکەن ماناکانیان چۆن چۆنی ئەمانە هەمویان گرنگن کەوا تۆ جاری وایە لەسەر پرسکریپشنەکەواتە لەسەر ڕەچەتە کورتکردناوەیەک گەنووسی بە زمانی مێدیکەڵ تەرمینۆلۆژی کە مانایەکی لە زمانی ئینگلیزیدا ئەمە ستانداردە واتە تۆ بەکارهێنی دکتۆرێکی تر لە سەرتاسەری جیهاندا هەمان کورتکراوەی تۆ بەکارهێنە لە بۆ شتێکی ستانداردە و هەموو لە بواری پزیشکیدا ئیشی لەسەر ئەکرێت و هەندێک لەو کورتکراوانەش لەگەڵ زمانی ئینگلیزیەکە یەک ناگرنە لەبەرەوەی کورتکراوەی زمانی لاتین کە پێشتر لە مێژووی مێدیکەڵ تەرمینۆلۆژیە باسمان کرد کەوا بۆ زمانی یۆنانی ئەگەڕێتەوە. ئەمە کۆتا سڵایەت بوو ئەمەش ڕیفرەنسەکان سەرچاوەکانە کە بۆ خۆتان توان سوودی لێ ببینن. And finally, I'm going to tell you thank you for your attendance. Spas بۆ ئامادەبوونتان and thanks for your listening. If you have any question, any comment, please tell me. I'm listening, okay, and I will answer you as much as I can. Spas بۆ گوێگرتنتان، سپاس بۆ ئامادەبوونتان. See you to the next lesson. لەوانەی داهاتوودا ئینشاءالله یەکتر یەگرینەوە و before I complete this video پێشەوەی ڤیدیۆکە تەواو بکەم دەمەوێت بە ئێوەی فێرخواز بڵێم کەوا خۆشحاڵم بە ناسینی هەمووتان و بەیانیش کاتژمێر 11:30 بۆ یەک بە گوگل میت ئینشاءالله یەکتری ئەبینین. ئەگەر پرسیارە شتێکتان هەبوو ئەگەر هەر کێشەیەکتان لەسەر ئەم بابەتە هەبوو ئەتوانین یەکتری ئاگادار بکەنەوە زیاتر تەفاسیل لەسەر وشەکان ئەدێنی ئەو بابەتانەیەکەوە ناڕوون بوون بە ئێوە. هیوام خۆشیتانە سەربەرز بن و هیوادارم لە داهاتوویەکی نزیکدا face to face see each other لە داهاتوودا کەوا بتوانین ڕاستەوخۆ بە شێوەیەکی face to face ڕووبەڕوو یەکتری ببینینەوە خۆتان نەزانن بەهۆی ئەم بارودۆخۆ کە تێیکەوتوین کێشەی بۆ زۆربەمان دروست کردووە. ئێتر ئەمەش لەوەی کە نەیکەن باشترە لەبەرەوەی دڵنیا بنکەوە سوودی خۆی ئەبێت تۆ کاتی زۆرت بۆ گەڕێتەوە هەر کاتێک ویستە دەتوانی ئەم ڕێکۆردانە بۆ خۆت گوێی لێ بگریت ئەم بە شێوەی نێتەوە تۆ چی بکەیت تەنها بە ئۆنلاین لە کاتێک حازر نەبی بۆی ئەمە زیاتر ئاسانکاریە بۆ ئێوەی خۆشەویست. دووبار خۆشحاڵم بە ناسینتان. See you when you see